ماوی مانگێک دەبێ حزبی شیوعی کوردستان لە ناوچە جیاجیەکانی هەرێمی کوردستان هەڵمەتێکی نیشتیمانی بۆ پاڵپشتی لە مافەکانی خانشینان بەڕێوە دەبا. هەڵمەتەکە خۆی لە زنجیرەیەک لە چالاکی جەماوەری و کۆکردنەوەی هەزاران واژۆ دەبینێتەوە بۆ دروستکردنی فشار لەسەر حکومەتی هەرێمی کوردستان بە ئامانجی چاکردنی بارودۆخی خانەنشینان و موچەخۆران. قوتابیانی زانکۆ و چالاکوانانی کۆمەلگەی مەدەنی و مامۆستایانی زانکۆ پشتگیری لە خەباتی مەدەنیانی حزبی شیوعی کوردستان دەکەن. پێم وایە ینی گەڕانەوە بۆ خەباتی مەدەنی یەکێکە لە پایە هەرە گرنگەکانی هەموو سیستەمێکی دیموکراتی لە دنیایە. جا ئیشکردن لەسەر ئەم جۆرە نەمتا لە سیاسەتی کوردیا پێم وایە زیاتر زۆر تازەیە. خەباتی مەدەنی و ڕخنەی بەردەوام و هەمیشە خوێندن لە حکوومەت بۆ داواکردنی مافی تەواوی چین و توێژەکان بە ڕێی من کارێکی زۆر زۆر گرنگە و هەوەی کۆمەلگا زیندوەکانە. بەڕاستی کۆمەلگەیەک زیندوەتی و نازیندوەتی کۆمەلگەیەک بەچی ئەپێورێ لە دنیاە بە قسەکردنی بەردەوامی بە ڕخنەی بەردەوامی بە داواکاری بەردەوامی بەڕاستی ئەپێورێ. ئەوەی ئەم ڕۆیش کە برادەرانی حزب شیوعی پیاساون بۆ داکۆکی کردن لە مافی موچەخۆران یانەوانەی موچەیان براویان کەم کراوەتەوە ئەو بەڵێیان خانەنشینان ئەوە شتێکی ڕەوایە، شتێکی پیرۆزە. من بەش بە حاڵی خۆم دەستخۆشییان دیەکەم، هیوادارم کۆڵ نەدەن، هیوادارم کارێکی وا بکەن بتوانن زیاتر لە ڕێگای خەباتی مەدەنیوە داخواست و ئومنیاتەکانی خەڵک جێبەجێ بکەن. چکە ئەم ڕۆوا پێویستەکە ئێمە کۆمەلگایەکی مەدەنی و پێویستەکە ڕێ بازە مەدەنیەکان بگرینە بەر بۆ گەیشتن بە ئامانجەکانمان. ئەگەرچی لە زۆربەی وڵاتاندا ڕێکخراوەکانی کۆمەلگەی مەدەنی دەبنە هێزی فشار بەسەر حکوومەتەکانەوە بۆ باشکردنی ژیانی هاوڵاتیان، بەڵام شارەزایەکی بواری ڕێکخراوەی لە سنووری داری گرمیان نایشارێتەوە کە بەشێکی زۆر لە ڕێکخراوەکانی کۆمەلگەی مەدەنی پاشگۆی حزبەکانن. هەر بۆیە هیواخوازە کە حزبی شیوعی کوردستان لە ڕێگەی ئەم خەباتە مەدەنیەوە دەستکەوت بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان بەدەست بێنێ. ڕێکخراوەکانی کۆمەلگەی مەدەنی لەم وڵاتە هەر ڕێکخراوە سەر بە حزبێک شە لە ناو حزبێکە ڕەنگە سەر بە شخصێک بێت. بزانم شخصی وایە نەک ڕێکخراوی مەدەنی، کەناڵی عەلامی هەیە، ڕێکخراوی مەدەنی هەیە، ئەنواع و ئەشکال دەستگا و شتانیان هەیە. یعنی وایان لێ کردووە ڕێکخراوەکانی کۆمەلگەی مەدەنیش ناتوانێت بە ئەرکی خۆیان هەڵسن. بزە بە دەبێت سە بیل لەوە بکرێتەوە کە بەدیل بۆ ئەو ڕێکخراوانش دروست بکرێت. ئەمە هەر حزبێک دەستخۆشییان لێکەین کە ڕاستە حزب حزبی سیاسیە، بەڵام خۆ ئەبێ لەگەڵ داواکاریەکانی خەڵکا بێ. لە کۆمەلگایەکدا کە زۆرینەی ڕاهی ڕێکخراوەکانی کۆمەلگەی مەدەنی پاشگۆی حزبەکان بن و هاوکات حزبە سیاسیەکانیش بەرژەوەندی تەسکی حزبایەتی خۆیان بخەنە پێش بەرژەوەندی کۆمەڵانی خەڵکەوە، ئەواوا پێویست دەکا کە حزبە سیاسیەکان بیر لە خەباتی مەدەنی بکەنەوە بۆ باشکردنی ژیانی هاوڵاتیان. لە ئێستاشدا بۆ ئەو مەبەستە حزبی شیوعی کوردستان لە هەرێمی کوردستان هەڵمەتێکی نیشتیمانی ڕاگەیاندووە و بەڵێنیشی داوە کە درێژە بەو هەڵمەتە بدا بە ئامانجی فشارخستنە سەر حکوومەتی هەرێم بۆ باشکردنی ژیانی خانەنشینان و موچەخۆران. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.